بەداخەوە بەرەبەیانی کاتژمێر هەشتی بەیانی ڕووداوێکی کوشتن لە شاری هەولێر ئەنجامدرا لە گەڕەکی هەڤاڵان دوای ئەوەی کەوا بنەماڵەیەک کە پێکهاتووە لە باوک و دایک و کوڕێک لە دەرەوەی وڵات بۆ ماوەی دە ڕۆژ دەبی هاتینەوە شاری هەولێر لە شاری هەولێر نیشتەجێ دەبن دواتر کوڕەکە دیارە باری دەروونی ناتەواو بووە و بەو بەیانە هەڵساوە بە وەشاندنی چەقۆ لە دایکی و باوکی لە ئەنجامدا باوکی بەداخەوە گیان لەدەستدا و دایکی بە سەختی بریندار دەبێ و دوای ئەوەی کە کوڕەکە هەڵ ئەبینێ دایکی باشی خڵتانی خۆیان دەکە خۆشی بە چەقۆ چەند چەقۆیەک لێ دەستە خۆی دە بەڵام دواتر هەڵدەستێ لە تاقی نهۆمی دووەمی خانووەکەی خۆیان خۆی هەڵدەداتە خوارەوە ئەویش بە سەختی بریندار دەبێ ئێستاکە دایکی و کوڕەکە لەژێر چاودێری چڕی پزیشکیدانە و بۆ ئەم مەبەستەش ئێمەش پەڕای لێکۆڵینەوەمان بۆ کردوونەتەوە.